ئاوەڕۆی شارێکە لێرە کۆبووەتەوە و مەترسی ژینگەی و تەندروستی لێکەوتووەتەوە. ئاوەڕۆی تەواوی کفری لەم شوێنەدا ڕۆدەچێت. تەنها چەند سەد مەترێک لە ماڵەکانی گەڕەکی هەواری نوێوە دوورە. لە خوارووی شارەکەشەوە تێکەڵ بە ئاوی خواردنەوەی ئاوایی کارێز بووە. ئاوەکەمان بە کەل خواردن نایە، بە کەل هەتا حەیوانە، بە کەل کەلپەر شۆر و جلوبەرگ شۆردنیش نایەت. ئەو ئاوە بەس بڕۆ سەیری کە بۆنی بۆنی نییە لەوێ 500 مەتر لێ دوور بی بۆنی لە حیوەت بۆنیان ڕاکەی ئیسەوە تا بیر ئەرکەوازیەکەمان حاڵ حاضر ئەمە چەند کەڕەت بیۆن بۆ فەحس ئەڵێ چۆن ئەخورێتەوە ئەم ئاوەی ئێوە چۆن ئەیخۆنەوە چۆن ئەتوانن بیخۆنەوە. زرکاوە هەر لە ئەساسەوە هەیە زرکاوەکە لە زوو یانی چەند چەند ساڵێکە هەیە بەس ئەبێت چارەسەری بۆ بکرێ خۆی پەخشەی زۆرە ئەمجا پیسە ئەرە وەڵا یەکجار یانی خراوە شتێ باش نییە چارەسەری بکرێ باشترە. ئاوەڕۆکە جگە لە بۆنەکەی زەلکاوێکی دروست کردووە کە دیمەنە نەشیاوەکەی و مەترسییە تەندروستییەکەی کاریگەری لەسەر دانیشتووان دروست دەکات. لە ڕووی ژینگەییوە کۆتایی ئاوەڕۆی کفری کە لە نێوان کفری و گوندی کارێزە بەڕاستی بۆتە سەرچاوەیەک بۆ پیسبوونی ژینگە. لە ڕووی ئاوەکەیوە ئاوەکەی کاریگەری زۆر خراپی ئەبێ لەسەر ئاوی ژێر زەوی بە مروری زەمەن و هەروەها ئەو کاتە کە باران ئەبارێ ئەو ئاوە کە ئەڕوات دووبارە هەم ئەبێتە کاریگەریەکی خراپ دروست ئەکات لەسەر ئەو زەویە کشتوکاڵیانە و هەروەها ئاوی ئەو ناوچەیە. ساڵانێک ئەم ئاوەڕۆیە بەم شێوەیە و چارەسەری نەدۆزراوەتەوە. ئیدارەی شار داوای لە حکومەت کردووە پڕۆژەی پاڵاوتن و بەکارهێنانەوە دروست بکرێت وەک چارەسەرێک بۆ کێشەکە، بەڵام وەڵام نادرێنەوە. ئەمەش کە خۆمان ئەزانین یانی ئاسەواری نەخۆشی و لایەنی تەندروستی و مەشاکل دروستەکا ئەگەر چارەسەر نەکرێ و ڕیسایکلین نەکرێ بەڵام کە ئێمە لە ئێستا ناتوانین ئەو ڕیسایکلینە بکەین هەوڵمان داوە بە هاوکاری لەگەڵ شارەوانی کفری و لەگەڵ مەڵبەندی تەندروستی 24 کاتژمێری کفری پێکەوە کە هەڵمەتی ڕشتن بکەین بۆ ڕێگرتن لە بڵاوبوونەوەی مێش و مەگەز و ئەو جۆرە مێروو زیان بەخشانەی کە لە وەرزی هاوینا زیاتر ئەبن. ئاوەڕۆکە سەت مەتر لە دوایین ماڵی شارەکەوە دوورە، لە زەلکاوێکدا پەنگی خواردووەتەوە و لە وەرزی زستانیشدا بە درێژایی سێ کیلۆمەتر درێژ دەبێتەوە تا دەگاتە کارێز و تێکەڵی ئاوی ژێر زەوی ئاواییەکە دەبێت. ئەم مەترسییە ژینگەییە دەربەستبوونی ڕاستەقینەی گەرەکە. سامان کەریم کوردسات نیوز، کفری.